لە کۆتاییە. جبریل هاو عەلەیهی السەلام بۆ لای پێغەمبەر سەلی الله عەلیهی وەسەلەم فەرمی: یا محەممەد، عیش ما شێت فەئینەکە مەیت، وئەحبیب من شێت فەئینەکە موفارقه. محەممەد، چەندێک بژیت حەدە بێ بمریت، هەر کەسێکت خۆش دەوێ دەبێ هەر لێی جیابیتەوە و لێی دوورکەویتەوە. ئەوانەی تووشی مصیبەت دەبن، خراپترینیان ئەوانەیە بە دڵ زۆر ناڕازیە لەم بڕیارەی خوا، بە زمان دەریە بڕێ، بە کردەوە یەخەدا دڕێ و ڕوومەتی خۆی ڕنێتەوە، قژوف پڕەکا بە سەریا، ئەم شتان ئەمە خراپترینیانە. لەو باشتر ئەو کەسەیە کە دان بە خۆیاگری ئەوان ناکرد، لەو باشتر ئەو کەسەیە زۆر ڕازیە بە مصیبەتە، لەو باشتر ئەو کەسەیە سپاسی خوا کرد لەسەر مصیبەتە. چکە حەلاوەت دنیا مرەت الئاخیرە، شیرینیەکانی دنیا تاڵی قیامەتی لە دوایە، بەڵام تاڵیەکانی دنیا ئەو مصیبەتە تاڵ نییە بە ئێ شیرینی قیامەتی لە دوایە. لەبەرەوە مردنی خۆشەویستان بە خراپ مەزانە. ئەلمەوت وەکو ئیبن مەسعودا فەرمێت: توحفە لکل مسلم، خەڵاتە بۆ هەموو موسڵمانێ. بۆ ئەوانەی مردوون ئەگەر لای خۆیان چاک بێ دێنەوە ئێرە جارێکی تر بژین. ما على الأرض من نفس تموت ولها عند الله خير. هر مروه فيشي مسلمان بمري ولا إخوائي باش بي، والله همو دنيا بيتي وعشر أمثالها دهن ده همو دنيا. بلا بشهر هو بو سليماني مثلا، شهر هو بو قراكي خوب وناو خزماني خوب، شهر هو بو دنيا سيان بخوار رازيني بيتو دنيا جاريشي تربه الشيوي. إلا الشهيد، إلا الشهيد، شكا الشهيد بي خوش الدزار زیاد بێتەوە دنیا و پاداشی شەهیدی بۆ تازەکرێتەوە. کاتە بە ئارام گربین لەو ساتانەدا لەبەر خواوە.